بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن والاه. السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. بەڕێزان و خۆشەویستان، بینەران و بیسەرانی بەرنامەی گفتوگۆ، خۆشحاڵ و بەختەوەرم لەو ئەڵقەیەش بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەیشتمەوە لە پێشوازی کردنی مانگی ڕەمەزانی پیرۆز لەگەڵ دوو مامۆستای بەڕێز و خۆشەویستی شاری هەولێر، بەڕێز جەنابی مامۆستا نادر کانی کوردەیی پێشنوێژ و وتارخوێن و زانای ئایینی، و بەڕێز جەنابی مامۆستا عەبدولخالق ڕۆناکی پێشنوێژ و وتارخوێن و زانا و بانگخوازی ئایینی، بەخێرهاتنێکی گەرمتان دەکەم و دەڵێم السلام علیکم و رحمە اللە. وعلیکم السلام و رحمە اللە و برکاته. خوا پاداشتان داتەوە. ئێمەش هەر بەخێرهاتنی جەنابت دەکەین. بەڕێزان و خۆشەویستان بەردەوامین لە پرسیارەکان سەبارەت بە پێشوازی کردن لە مانگی ڕەمەزانی پیرۆز. دەپرسین ئایا مانگی ڕەمەزانی پیرۆز لەبەرچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەستیتەوە بە بینینی مانگ؟ ئایا بزانین پێشینی چاکمان بە چ شێوازێک، هەر وەکو پێشتریش باسمان کردبوو، بەڵام دەمانەوێت زیاتر بزانین ئەو پێشوازیەی کەوا کردویانە لە مانگی ڕەمەزان بە چ مەبەستێک بووە وە بە چ نیەتێک بووە وە چۆن خۆیان بۆ ئامادە کردووە؟ وە دەپرسین ئایا خوانی ڕوحی لە مانگی ڕەمەزان چیە؟ وە دەپرسین ئایا عیبادەتەکانی تر وەکو شەونوێژ، وەکو پارشێوکردن، بەربانگ کردنەوە، زکر و تەهلیلە و تەسبیحات، ئەو لایەنە ڕوحیانە بە چ شێوازێک ئێمە هاوسەنگییەک دروست بکەین بۆ ئەوەی کەوا هەم عیبادەت و ڕۆژوەکانمان قەبوڵ بێت و هەم ببینە کەسایەتییەک کەوا ببینە هۆکاری ئاشتی کۆمەڵایەتی لە نێو کۆمەڵگاکەماندا. بۆیە من ڕووی پرسیارەکانم ئاڕاستەی مامۆستایانی بەڕێز دەکەم. دێمە لای جەنابی مامۆستا عەبدولخالقی ڕۆناکی، پرسیار ئەوە لە جەنابی مامۆستا دەکەم، ئایا پێشینی چاکی ئێمە تاوەکو دەگاتە باب و باپیرانمان بە چ شێوازێک پێشوازیان لە مانگی ڕەمەزان کردووە؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. وەکو جەنابی مامۆستا نادر دەستخۆشی لە جەنابتان و سپاس دەکەم. کەناڵەکەتان دەکەین، خوا پاداشتان دەدات لە کاتێک کە بەداخەوە کۆمەڵە کەناڵانە کەنە دینی لەبەر خەرکی دەمەزەنگۆ دینی بەبیر خەرکی دەینەوە. الحمدللە. کەناڵانەک هەیە کە کێشە و مەشاکل و قەیرانی و خەرکی دەکەن، جەنابتان ان شاء اللە چارەسەر دەکەن. خوا نوێتان زۆر کەو بەرنامەکانیشتان بەردەوام بی ان شاء اللە. بە خودای مامۆستا پێغەمبەر عەلەیهی سڵات وسلام وەکو پێشەنگ و چاوساغی ئێمە کە ئەمە چاوی لێ بکەین ئەو بەر لە هاتنی ئەو مانگەی بە دوو مانگ یعنی ئەو شەوەی کە بەیانەکەی مانگی ڕەجەب بووە پێغەمبەر خۆی بە دوعا خۆی ئامادە کردی و فەرموویەتی اللهم بارک لنا فی رجب و شعبان وبلغنا رمضان داوای کردیە بگاتە مانگی ڕەمەزان و ئەسحاب و ئەحبابیش وەکو لێیان دەگێڕنەوە بە شەش مانگ بەر لە هاتنی ئەو مانگە یەک دوعایان کردیە گەچکە و گەورە اللهم بلغنا رمضان یعنی بە دوعا خۆیان ئامادە کردیە یعنی تاکو خوای گەورە بیانگەیتە ئەو مانگە یعنی استعدادێکی ڕوحیان لە بۆ ئەو مانگەی کردیە دەیان فەرموو اللهم سلمنا رمضان وسلم لنا رمضان وسلمنا في رمضان وتسلمه منا متقبلا دەیان فەرموو خوایە ڕەمەزانی تەسلیمی ئێمە کەی ئێمەی تەسلیمی ڕەمەزان بکەی وە لە مانگی ڕەمەزان سەلامەتمان کەی دوورە بەرا بین دوورە ئافات بین دوورە کێشە بین لە نەخۆشی لە قەیران کێشە هەتا لە خزمەت ئەو مانگەدا بین و پاشانش ئەوەی کە دەکەی لەو مانگە لێمان قبول بکەی یعنی ئەوانە دوعایان کردیە بە دوعا خۆیان ئامادە کردیە و پاشانش کە چوینە خزمەت ئەو مانگە بە دڵەکی پاک بە دڵەکی خاوێن هەتا پرسیارێکە دێ لە گەورەمان عەبدوڵای کوڕی مەسعود ئێوەی ئەسحاب و ئەحبابی پێغەمبەر کە پێشەنگ و پێشەوای ئێمەنە ئێوە چۆن دەچونە خزمەت پێشوازی ڕەمەزان دەی فەرموو ما كان أحد منا يجرأ أن يستقبل لو في قلبه مثقال ذرة من حقد على أخيه المسلم سمە مەزولەتمان دەکرد بچینە خزمەت مانگی ڕەمەزان ئەگەر دڵمان بەقەدەر زەڕەیەک حەقت هەبێ بەرامبەر موسڵمان واتە بە دڵەکی پاک بەتڵێکی خاوێن خۆیان ئامادە دەکرد دوعایان دەکرد ئەوجا دەچونە خزمەت مانگی ڕەمەزان تۆبەیان دەکرد گەردەن یەکدریان ئازاد دەکرد و نیەتی خۆیان ساف دەکرد بە لەوەی بگەنە ئەو مانگا گەیشتنە ئەو مانگەی خوایە دەبێ ڕۆژەکان بە ڕۆژوو بین شەو نوێژەکان بکەین دە شەوەکەی کۆتای زیندی کەینەوە عومرەی بکەین چو خێری حەجێکی هەیە سەدەقەی خێر خەر یەک کۆمەرە شت کە ئامادەیان دەکرد لەبەرەوەی حەدیسی قودسیمان ئەگەر ئینسان نیەتی خێرەکە بوو نشی کرد ئەوە لە بەرامبەردا خوای گەورە ئەو خێر و پاداشتەیان لۆ دەنووسین. پاداشت داتەوە. هەر دێمەوە لای جەنابی بەڕێز مامۆستا نادر. پێشیوەی بێمەوە لای مامۆستا نادر بە ئەو پرسیارەش لە جەنابی مامۆستا عەبدولخالق بکەم. یعنی تو باسی ئەوەت کرد کە پێویستە کەسی مسلمان بە دڵێکی پارا و بە دڵێکی ساف و بە دڵێکی بێگەرد و خاوێن بێتە حزور عیبادەتەکان. یانی چ پێویستە ئێمە ئەو پەڕە سپیانە هەڵدەینەوە وە لەگەڵ چێش؟ تەبعەن یەکەم جار لەگەر خوای گەورە سبحانە وتعالی لەبەرئەوەی لە شەوی 15 شەعبان کە خوای گەورە لێبوردنی گشتی خۆی دەکرد لە بۆ هەموو خەلکی باشە. سێ کەس ئەو لێبوردنەی نەگرتەوە یەکیان موشریک کەوا دەبێت تۆ عەقیدەی خۆت ساف کەی پاکیەوە لە شرک بێجگە لە خوای گەورە بە کەس ڕازی نەبی هاوبەشی لۆ پەیدا نەکەی بێجگە لە پێغەمبەر بە کەس کە ڕازی نەبی بیکەی سەرۆک و براگەورە و چاوساغ و پێشنگ بێجگە لە ئیسلام بە هیچ بەرنامەش تر ڕازی نەبی زۆر مهمە دوایە لە بیدعە نەکەی شتی داهێنان بینی بینی ناو دین لە خەلکی بکەی وەکو ئەوڕۆ کە خەلکێک کۆمەرەشی نەکردە دین لە خەلکی سێیەم دەبی درت پاکەیەوە لەو هەموو ڕق و بوغزینە وڕۆیتت بەرامبەر بە مسوڵمانان یعنی گەر وانە بێ جورئەتمان نییە تا لێبوردنی گشتی خوای گەورە بمانگرتەوە ئەوجا پاشان لەگە خەلکی لەگە داک و بابمان لەگە خزمەکان لەگە دەرودراوسێمان نوێژخوێنەکان ناوە خۆمان یعنی بەدڵەکی پاک خوێن ئەگەر ئەمە یەکدرمان عەفو کرد ئەوجا ڕووی ئەوەمانە داوای عەفوش لە خوای گەورە بکەین هەتا خوای گەورەش عەفومان کە. یعنی ئەگەر هات و کەسێک دڵی بەرامبەر بە برا مسوڵمانەکەی خەلەلەکی تێدا بیت، حقدێک، بوغزێک، ڕق لێبوونەوەیەک، ئایا کار و کردەوەی ئەو موسڵمانانە ڕادەگیرێت، بەرز ناکرێتەوە بۆ خوای پەروەردگار؟ بەرز نابتەوە. بە چ دەلیل و بەڵگەیەکمان هەیە لەو بابەتە کەوا باس بکەین؟ یەکەم لە ڕۆژانەیە، سبەینان و عەسران، یەکیان دووشەم و پێنجشەم، یەکیان لە پازدەی شەعبانە شەوەکەی کردەوە یەک ساڵی. جا پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم، خوای گەورە فەرمێ واز لەو دوو کەسەی بین کە بینیان دوو کەسن دوو لایەن ئەوجا ژن و مێردەکن خەسوو خەزوورەکن زاوە بووکەکن ئەنی ئەوان زاوە و خەزوورەکن یان بووک و خەزوەکن ئەوانە فەرمێت تا یەکدر عەفوو نەکەن عەفویان ناکەم هەتا لێکدر خۆش نەبن لێیان خۆش نەم هەتا گەردە یەکدر ئازەمیش گەردەنیان ئازان ناکەم خوا پەنامەدە یعنی کردەوەیان بەرز نابتەوە. بەڵێ زۆر باشە سپاس دەکەم دێمەوە لای جەنابی مامۆستای جەنابی مامۆستا هەر دێمەوە سەر ئەو پرسیارەی ئاینی پیرۆزی ئیسلام باست کرد کەوا شمولیە و کەمالیەتی دینی ئیسلامیش کەوا ئاماژەت پێکرد و باسی ڕۆڵی مانگت کرد کە خوای پەروەردیگاریش باس لەوە دەفەرمێت هەروەکو جەنابت فەرمووت ان عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. کەواتە مانگی ڕەمەزان بە بینینی چاو دەست نیشان دەکرێت یعنی چ پەیوەستەک دەبیتن عیبادەتێک ببەستینەوە بە مەخلوقێک لە مەخلوقەکانی خوای پەروەردیگار کەوا مانگە. طبعا کە لە پێغەمبەریشیان پرسی يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج. خۆی ئەسلی خۆی مواقیت یان کاتەکان مەسەلا بۆ حەجە بۆ عیدەی ئافرەتە بۆ شاهیدە بۆ قەرزە قەرزدانەوەی ئەوانە هەمووی ئەو مانگەیە کە خوای گەورە وای داناوە بەس یەک شت مابوو کە تەواوی کەم ئیمامی ئەحمەد ڕەحمەتی لێبێ کە یەکێکە ئەویش لەسەر مەزهەبەکان دەفەرمێ لو ثبت رؤية بواحد وجب على الجميع لە لای وی وایە وەلو لای ئیمام شافعی دەفەرمێ اختلافی مطالع هەیە ڕۆژ لە کوێ هەڵدە و لە کوێ ئاوا دەبێ کە ئەوە عیلمیش ئێستا ئیسپاتی کردووە بەڵام ئیمامی ئەحمەد دەفەرمێ ئەگەر یەک کەسی عەدل باشە. یەک کەسی عەدل یەعنی دیتن ئەوەندە موهیمە ئەگەر یەک کەسێک دادپەروەر مانگی دیت لەسەر هەموو ئوممە واجب دەبێ بە ڕووی بێ. دادپەروەر کێیە؟ دادپەروەر ئەوەیە ئینجا عەدالەتمان هەیە و مەستوری العەدالەتیشمان هەیە ئەوەیە کە بەڕاستی ئەو کەسە عادل بێ لە ئەقوالیدا لە وەکو مامۆستا باسی کرد لە عەقیدەیدا لە بیر و بۆچوونیدا لە دووربوون لە خورافیات و لە بیدعە و دوور بێ لە ستەم و یەعنی عەدالەت ئەوەی کە لە ئیسلامدا باس کراوە حەتا لە نیکاحیش لە هەموو شتەکان دەڵێ شاهیدەی عەدل دەبێ عەدالەت یەعنی ئیسلام لە ئیسلامدا عەدالەت ئەوەندە گەورەیە کە باسیان کردووە وضع الشیء فی موضعه بە عەکسەوە پێ زوڵم وضع الشیء فی غیر موضعه بەڵێ جا ئەوەی ئەگەر موسڵمانێکی عادل بە چاوەکانی مانگی بینی ئەگەر شایەدی بۆ دا کەوا مانگی بینیوە واجب دەبێت لەسەر هەموو کە بە ڕۆژوو بێ. بەڵێ وە ئەگەر لەو سەریشە کە لەبەر ئەوەی ثبوتی ڕوئیەت بوو. بەڵێ. پێغەمبەریش فەرمووی صلی اللە علیە وسلم صوموا لرؤیته. باشە. بۆ ئەو سەریش وایە. جا ئەوەی کە باست کرد جەنابت پرسیارەکە دیتنەکە. باشە. لەبەر چی؟ لەبەر خۆ ئێمە هیچ شتێکمان لە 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 عەبەث نییە. هیچ شتێکمان نییە کە لە خۆمانەوە بیکەین. بەڵێ. ئێمە دوو مەسدەرمان هەیە، دوو سەرچاوەی ڕەئیسی، قورئان لەگەڵ سوننەی پێغەمبەر صلی اللە علیە وسلم. سێیەم ئیجماعی عولەمایە. ئێمە ئەو شتانە لە چ وەردەگرین؟ ئێستا ڕۆژوو بۆ فەرزە مەسەلە بەڵێ کە ئێمە باسی دەکەین. پرسیارەکە خەڵکێک دەیکات. بەڵێ فەرزە مامۆستا جا هەر ئەوەش باس بکەین زۆر کەس دەڵێ بۆ تەندروستیم باشە بە ڕۆژوو دەبم. زۆر کەس نوێژ ناکا باشە ڕۆژوو دەگرێ. یان زۆر کەس دەڵێ ڕۆژوو سوننەتە فەرز نییە. کوتیبە بە مەعنا نووسراوە بەس ئەگەر بڕۆ هەموو لۆغەی عەرەبی کوتیبە مانا فوریضەیە. ئێمە تەبعەن کە باسی ڕۆژوو دەکەین بە سێ شت واجب بووە. یەکەم بە کیتاب باشە. کوتیبە عەلەیکم الصیام. کە نەقلە نەقلە بەڵێ. بەڵێ لە ڕێگای جوبریلەوە جوبریلەوە بۆ سەر پێغەمبەر صلی اللە علیە وسلم. کتب علیکم الصیام ئەوە کتاب ئەدلەمان لە قورئان باشە. ئەجا لە سوننەی پێغەمبەر بنی الاسلام علی خمس یەک لەوانە صوم رمضان اجمع اجمعت الامە باشە. ئەوە هەمووی یانی کەسی لێ دەرنەچووە کە ئەوە دەڵێن ان الصوم رکن من ارکان الاسلام علم من الدین بالضرورە اللە جوان. و و یکفر جاحدها ئەوە لێرە هەر زۆر ترسناکە. جوانە یەعنی چی ئەو وشەی باست کرد؟ بەخۆی هەموو عولەما متفقن لەسەر ئەوەی ڕۆژوو ڕوکنێکە لە ئەرکانی ئیسلام باشە. چۆن نوێژ و زەکات و حەج ئەویش وایە لە دیندا زەرورەتە یەعنی بە زەرورەت ناسراوە ئەگەر کەسی ئینکاری وجوبی بکا بڵێ وەڵا ڕۆژوو واجب نییە چونکە ئەوە هەیە ها ئێستا دەبینین وەکو ئاخ یکفر جاحدها مەبەستی ئەوەیە. ئەگەر مامۆستای بەڕێز جەنابیشتان دەزانین لە ڕەمەزاندا کۆمەڵێک کەناڵ و گوماناو گومان و شوبهات دروست دەکەن بەتایبەتی لەسەر ڕۆژوو لەسەر تەراویح یەعنی لەباتی ئەوەی بێن یەعنی ئەو وەکو مامۆستا فەرمی ئەو کەناڵانە خزمەت بە خەڵکی بکەن کۆمەڵێک گومان دروست دەکەن یەک دەڵێ ڕۆژوو فەرز نیە سونەتە کوتیبە بە مەعنا ئەو فەرز نیە یەک دەڵێ تەراویح ئەسڵ لە مزگەوتی هەر نیە ئیتر ئەو هەموو شتەمان کە بۆ دروست دەکەن جا بۆیە ئەوەی کە جەنابت فەرمووت پرسیارەکە لەبەر ئەوەی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ئەوەندە تەئکیدی کردۆتەوە حتی یەعنی جاری وا هەبووە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە شاهیدیان داوە فەرمووی بانگی کردووە دیوتە بەڵێ تەواو. بەڵێ یانی پرسیارەکم بە مێشک دەهات یانی مانگی ڕەمەزان ئەوەندە گەورە و کاریگەرە کەوا خەڵکانێکی جاحید و خەڵکانێکی دژە دین بێن تانە لە ڕوکنێک لە ئەرکانی ئیسلام بدەن کەوا ڕۆژوە؟ بەڵێ تەبعەن مادام فەرزە مادام ڕوکنێکە لە ئەرکانی ئیسلام دواوە یەعنی تو گەورەی ڕۆژوو ئەم عیبادەتە سرە بۆ لە حەدیسی قودسی كل عمل ابن آدم له الا الصيام او الا الصوم فانه لي وانا اجزی به بەس رب العالمین دەزانێ عیبادەتێکی سرە دەتوانێ کابرا لە ماڵێ تێر و پڕ بخوا بێ لە لاو خەڵکی بڵێ وەڵا زۆرم تینوە زۆرم برسیە وەنیە لەبەر ئەوەیە کە رب العالمین وای داناوە پێغەمبەرمان ئەو بەرنامەی بۆ داناوە صلی اللە علیە وسلم دەبێ هەرکەس لە خۆیەوە بەڕۆژوو نەبێ بۆیە ئێستا زۆر کەس یە موشکمان هەیە موشک نابێ بەڕۆژوو بی. یە موشک کێیە؟ هەندێک دەڵێن مانگ دیتراوە هەندێک نەدیتراوە هەندێک دەڵێن ڕەمەزان هەندێک هەو نییە. لەبەر ئەوەی کە ئێمە لەو گومانە دەرچووین، لە شک دەرچووین، خەر بەخۆی ئیسلام لا ڕیب فیه، قورئان لا ڕیب فیه، بەڵێ هەموو یەقیناتە. بۆیە لەبەر ئەوە کە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ئەوەی یە موشک دەفەرموێ هەتا ڕۆژووەکەی حەرامە، نابێ بەڕۆژوو بێ. لەبەر ئەوەیە کە ئەگەر ڕوئیەت بوو، ئەگەر پێغەمبەرمان ئەو بەرنامەی دانا صلی اللە علیه وسلم، جا ئێستا الحمدللە کە کۆمەڵێک وەسائیل هەبووە، بەڵام لە عەینی کاتیشدا هەبووە کە مانگەکەیان دیتووە، ئەو لەو وڵاتی دیتوێتی بەڕۆژوو بووە، ئەو لەو. ئەمە مامۆستا یەک لە زانایان دەڵێ قسەیەکی ئەوە دەکا ناحەزانی ئیسلام دەڵێن موسڵمانان مانگێکیان هەیە تا ئێستا متەفیق نین. وایە ئەو پرسیارە دەکرێت یانی. بەڵێ بەڵێ ئەمە لە شێخ ئەبوبەکر جەزائیریان پرسی ڕەحمەتی لێ بێ وتی بابە ئەوە ئەوە سەبەبی مانەوەی ئێمەیە. کابرا لە وڵاتێک لە ترسی اللە مانگی دیوە بەڕۆژووە، ئێشکە لە وڵاتێکە نەیدیوە ناوێرێ لە ترسی اللە بەڕۆژوو بێ. لەبەرئەوەی پێغەمبەر فەرمووی صوموا لرؤیته صلی اللە علیە وسلم دەیکاتە جێژن بۆ افطروا لرؤیته. ئەگەر ئەوە نەبوو ئێمە عادەتەکەی تەواو دەکەین ئەویشمان پێغەمبەر بەرنامەی بۆ داناوین صلی اللە علیە وسلم دەیکەنە 30 ڕۆژ لە هەردوو سەری. ئەگەر ئێستا ئێمە مەسەلە بڵێین زۆر کەس دەڵێن ئە لەو کاتەیدا فلان ڕۆژە ئێمە ئەگەر هاتوو مەسەلە مانگ دیترا و دەیکەن ئەگەر نا عەدەدەکەی شەعبان دەبێ 30 ڕۆژ هیچ سوننەت و زکرێک هەیە ئەگەر مانگی ڕەمەزان یان یان مانگی سەرە مانگەکەمان بینی شتێک بڵێین؟ بەڵێ کە مانگمان دیت پێغەمبەرمان بەرنامەی بۆ دانێن صلی اللە علیە وسلم دەفەرمێ بڵێ اللهم اهله علينا بالامن والایمان والسلامة والاسلام ربی و ربک اللە هلال رشد و خیر ئەوە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم بڵێ ئەی پەروەردگارا ئەو مانگە بەسەر ئێمەدا بێنێتەوە بە ئەمان بە تەبعەن ئەمانەتیش ئەوەندە گەورەیە ئەمینی ئەنجا بە سەلامەتی بە ئیسلام خوای من و خوای تۆ اللە یە مانا تۆش مەخلوقێکی کە ئەم هەموو شتەش لەسەر بینا کراوە لە مەخلوقیەت دەرنەچووی. یانی ئەوە نیە وەکو خەڵکێک دەڵێت کەلووی فران یان بورجی فلان یان مەسەلەن ئەستێرەناسەکان مەسەلەن بە شێوازێک دەڵێن کاریگەری لەسەر بەڵێ نەوئی فلان و ئەوانە. اصبح منکم مؤمن و کافر پێغەمبەری خوا هیچ لەوێوە ئیماندارە و کافرە تەن چۆن ئەی پێغەمبەری خوا صلی فەرمی اما الذی یقول مطرنا بنوء فلان ئەوە ئەو کافرە وەڵا فلان ئەستێرە فلان با بەڵام ئەوەی کە دەڵێ مطرنا بفضل اللە ئەوە ئیماندارە. چونکە ئێمە هەموو شتەکانمان لەدەست اللەیە. ڕاستە هەندێ قەزیەی تەکنەلۆجیا و عیلم و کاتەکانی دەزان بەڵام عەینی کات ئەگەر اللە سبحانە وتعالی ئەوەی لەسەر نەبێت جا بۆیە پێغەمبەر فێری ئەوەش کردوین کە مانگیش ببینین لەبەرئەوەی ئەو لەو مانگەشدا خوای رب العالمین بمان پارێزێ. بەڵێ خوا پاداشت بداتەوە جەنابی مامۆستا زانیاری باشت پێداین خوای گەورە ئەجر بدات یاڕەبی بەڕێز جەنابی مامۆستا عەبدولخالق یانی ئەگەر مانگی ڕەمەزانیمان بینی لە یەکەم شەوی مانگی ڕەمەزان مسوڵمان چی بکات بۆ ئەوەی کەوا ئەو مانگە بە فرسەتێک، بە هەلێک، بە وێستگە و مەحەتەیەکی کاریگەر و و لوتکە بزانیتن بۆ کۆکردنەوەی عیبادەت؟ وەڵاهی گەیشتن بە مانگی ڕەمەزان خۆی لە خۆی نیعمەتێکی زۆر زۆر گەورەیە وەکو باسمان کرد کە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە پێغەمبەری خوای بووە لەگەر ئەوەی کە دوو مانگ هێشتا ناتی خۆی ئامادە کردێ بدووە ئەسحاب و ئەحباب بە شەش مانگ خۆیان ئامادە کردێ کە ئینسان گەیشتە ئەو مانگە بەڕاستی یەکەم شت لەسەرێتی یعنی مژدێنی بدەن یەکتر وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم مژدێنی دایتە ئومەت و ملت بەر لە هاتنی ئەتاکم شهر رمضان شهر مبارک یعنی خەبەری دانێ کورە ئەو مانگە وەکو مانکایەت کرد مانگی ڕەمەزانە ئەسحابەوە بی قودیمە ڕەمەزان ئەو مانگە مانگەکی پڕ بەرەکەتە بەرەکەت دایاتە ئیمانت زیادی دەکات دایاتە تاعەتت زیادی دەکات دایاتە ڕزقت زیادی دەکات دایاتە دایاتە عومرت دایاتە هەموو شتەکەت یعنی سبحان الله ئەو جا ئینسان سەجدەی شکر بۆ خوای گەورە بە سبحان تعالی و پاشانیش ئینسان بەڕاستی دوو ڕکعات نوێژی تۆبەی بکە یعنی دانیشی کتابی تەمەنی بکاتەوە تەمەشای ساڵ و مانگ و هەفتە و ڕۆژی تەمەنی بکە و لەبەر دەستی خوای رب العالمین اعتراف بە هەموو هەڵەکانی بکە خوای ئەوە گوناحەکانم خوای لە هەمووی پەشیمانم وڵای خوای زۆر گوناحم کردی لەوانەیە نەم لەبیر من مابی یان هەر پێم گوناح نەبی خوای لە هەمووی پەشیمانم لەبەرەی پێغەمبەر دەفەرمێت صلی الله علیه وسلم هەر ئینسانێک ئەگەر چەند چەندە گوناحبار بی ئەگەر دوو ڕکعات نوێژی کرد لە ڕێگای ئەو دوو ڕکعاتە نوێژە پەیوەندی بە خوای گەورە کرد و داوای لێخۆشبوون کرد الا غفر له الا خوای گەورە لێ خۆش دەبێ ئەوجا پاش نەخێر صلاة التوبە صلاة التوبە صلاتی تەوبەی کە پێ دەگوت چوێ صلاة شفاء پێ فەرمی صلی فإن صلاة شفاء نوێژ دەرمانە تو نوێژ هەموو کێشە گردنیەکان و چارەسەر دەکا ڕۆژ گیرانە مانگ گیرانە نە بارانی بارینە ئەو کێشانە چێوانە زۆر ئاسان دەکات پاشان ئینسان بەڕاستی نیەتی ئامادە بکە. ناو کۆنیەتی ئامادە بکە من ئەو مانگەی دەبێ هەمووی بە ڕۆژوو بم شەوەکان هەمووی هەستمەوە دە شەوکەی ئاخری زیندووکەوە یعنی کۆمەرە بەرنامە چی دابنێ جاگە ئینسان پێگەیشت پێ ڕاگەیشت هەمووی کرد باشە گەر نا خێری نیەتەکەی لەوە دەنووسرێ سبحان الله لەبەرەی ئەو مانگە بەڕاستی هەمووی بەرەکەتە لە ئەثەرش دەرێ گەر ئومەت و ملت بزانن چ خێرێک لە مانگی ڕەمەزانە تەمەنا دەکرد نەک مانگ و دوو مانگ و سێ مانگ ساڵ بە پڕی هەموو ڕەمەزان بایە چۆ ئەو مانگە مانگی نەسرە مانگی قەدرە مانگی بەدرە مانگی فەتە خوای گەورە سبحانە وتعالی بەس لەو مانگەی سێ وێستگەی دانایە دەزانی یەکیان لە ڕۆژەیە یەکیان لە شەوێ یەکیان لە ئاخیرەکەیە یعنی گەر ڕۆژەکە پاچ نەکردیەوە شەوەکە گەر نا کۆتاییەکە ئەوی لە ڕۆژەکەیە پێغەمبەر دەفەرموێ صلی الله علیه و سلم من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه خرج من ذنوبه كيوم ولدته امه یەعنی ڕەمەزان دێ پاکت کاتەوە لە گوناه سەر لە نوێ لە دایک بی ئەتوو بە مانگی ڕەمەزان تەعویز و قەرەبووی ئەو 11 مانگەی تەمەن دەکە کە بە هیچ خۆڕایی بەڕێت کردیە بەڵام پەشیمانی خوای گەورە دەرفەتت دەداتێ تەسەوەر کە هەر عیبادەت دەکەی خێری عەفتای هەیە یعنی ڕۆژێک خێری عەفتا ڕۆژی سوننەتی هەیە ختمە خێری عەفتا ختمی عومرێک لەو مانگی خێری ڕەعەت چێ لەگە پێغەمبەر صلی الله علیه وسلم سەدەقە خێری زەکاتی هەیە سبحان الله ئەوجا لۆ ئینسان دەبی بە دەرفەت بزانی جا ئەگەر ئینسان ئەو مانگەی بە پڕی بە ڕۆژی بوو تەبعەن زۆرە ڕۆژی 12 سەعات دەکا یەک مانگ ئەو جا بەس ئیمانە و احتسابە دەبی بڕوات بەخوای هەبی چاوەڕێ ئەجر و پاداشت لە خوای بکەی وەکو مامۆستا فەرمووی لە بۆری بێ لۆ تەندروستیم باشە لەوەی نا لە بۆ خوای ئەگەر ڕۆژەکان پاچی نەکردی و خوای گەورە بردی تێشەوێ سەعاتەکە کە نوێژی تەراویحە دە بەرامبەر سامەی قامە هینا من قام رمضان ایمان زدی سەغفر ما تقدم ذنبه ئەگەر ڕۆژەکە پاش نەکردەوە شەوەکەی لە یەک سەعاتی تەراویحی بکە لەگەر مامۆستای لە تا لەگەی تەواو دەکەی خۆی ئەگەر ئەو دوو خانەکە کرد کردو دەهاشت آخر هاشت یەک شەوی کە شەوی قەدرە من قام ليلة القدر ایمانا واحتسابا سغفر له ما تقدم من ذنبه بەس شەوی قەدر زیندوو بکەیەوە چاوەڕێ ئەجر و پاداشت لە خوای گەورە خوا لە هەموو گوناحەکان خۆش کەواتە بەڕاستی ئەو مانگە مانگی نوێبوونەوە و پاکبوونەوە مانگی ئەوەیە کە من لاپەڕ چونکە خوای گەورە دەمەوە و پاشان خوای گەورە کە مانگی ڕەمەزانی دانێ وەکو خولەک ئەمەی کە تێدا بەشداری دەکە ئومەت و ملت لە پێناو یەک مەبەست لعلکم تتقون تاکو ئینسان بێتە کەسێکی متەقی ئەگەر ئینسان بە ڕۆژی بوو نەبوو متەقی هیچ ئیسفادە لە ڕۆژی نەکردیە متەقەکەش چییە یعنی خوای گەورە پێ دەرێت و ئینسان کاکە ئیرادە تێکە دەستی من شەیتان نەبی کو ئەتو لە مانگی ڕەمەزان هەرچی حەڵالی خوای لە خۆتی حەرام دەکەی خێزانت حەلالە لە تەنیشتە دەستی ناکەی خواردن خواردنەوە لە پاش ڕەمەزان بتانی ئەوەی حەرامە هەزار جار حەرامی بکەی. ئەتو دەرێ وەڵا من ناتانم ئافرەت خۆم داپۆشم یان ناتم جگەرە دەکەم دەخەی لە ڕەمەزان تەرکی دەکەی دەرێ ناتوانم نوێژی بکەم کاکە دەخەی لە ڕەمەزان تو تەراویحیش دەکەی شەو نوێژیش دەکەی هەر لە مزگەفتێ نایەوە ناتم قورئان خۆی مەزانی خەی لە ڕەمەزان دوسێ ختمە قورئان دەکەی کەواتە ئینسانی ئیرادەی هەیە ئەگەر تەسلیمی نەفس و شەیتان نەبی و پاشانیش خوای گەورە سبحانە وتعالی یعنی ئەوەمان بەبیر دێن تۆ دی بیرە خۆمان بینێ بەخۆی ئەمە ئینسان زۆر زەعیفین ئەو ئینسانی کە مەغرور خۆی پێ زۆر شتە یەک خوای گەورە چەند جەمەکی لێ دەگرتەوە چ منداری دەگریێ خواردن و خواردنەوە لەبەر پێ تۆ پێویستت بەخوایە ئەتو بەڕاستی زۆر زۆر زەعیفی زۆر زۆر مهمە کەواتە ئەوانەی کە دەکرێت ئینسان ئەلەو شەوە بەڕاستی خۆی ئامادە بکە و نێتی ساف بکە و مزگەوتی دیاری بکە و لەگە مار و منداری خۆی جەلسەی عایلی هەبی و بەشداری کۆڕ و مەجلیس و زکر و وتارەکان بکە و لەو مانگە لە پرۆژەی خێری دەستی خێری هەبی لە موسالحە لە گەڕاندنەوەی خەڵکی بەرەو خوای گەورە کە شەیتان دەبەستێتەوە فرسەتە کە دێتە مزگەفتێ لە گەری دادەنیشم بە مینبەریەوە دەنووسێنم بە میحرابیەوە دەنووسێنم بە مزگەفتیەوە دەنووسێنم بە نێژی بە ڕۆژی ئافرەتەکان بە حیز جا ئەوانە باشترین دەرفەتە. خوا پاداشت بداتەوە یا ڕەبی مامۆستای بەڕێز. بەڕێز جەنابی مامۆستا نادر پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە فەرمایشتێک خوێندمەوە دەفەرمێ من صام یوما فی سبیل اللە باعد اللە وجهه عن النار سبعین خریفا یەعنی ئەوە چ ڕۆژووێکە و ئایا ڕۆژی ڕەمەزانیش دەگرێتەوە یان ڕۆژیەکی دیاریکراوە ئەو فەزل و پلە و پایەی پێداوە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام. بارک اللە ئەوە بۆ خۆی لە هەندێکیان من غیر الفریضەش هاتووە. باشە. یەعنی من باعد یا او من صام یوما کە پێغەمبەرمان دەفەرمێ صلی اللە علیە وسلم جا عولەما دەفەرموون ئەو فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم جاری وا هەیە لە جوامع الکلم بە پێغەمبەر کە دراوە بەڵێ. یەعنی چی مەعنا وشەی کورت بەڵام مەعنای زۆر زۆر سبحان بۆ نەیفەرموون سەبعینە سەنەتەن یا سەبعینە عامەن خەریف بەڵێ. لێرەدا زانایان دەڵێن ئەوە تەشویقی سامیعە یەعنی بۆ ئەوەیە ئەو کەسەی کە گوێی لێ دەبێ بڵێ پاییز چییە یەعنی بۆ پاییز چونکە لە هەموو ساڵێک پاییزێک هەیە ڕاستە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوەی کە جەنابت دەفەرمووی فەرموودەکە بۆ ڕۆژی سوننەتە بەڵێ. بۆ ڕۆژی سوننەتە نەک فەرز باشە. چونکە ڕۆژی فەرز خوای گەورە بە خۆی دەزانێ بەڵێ. یەعنی پاداشتەکەی حەتا ئێمە هیچمان یانی نازانین. لەو حەفتایەش زیاترە؟ لەو حەفتایەش زیاترە بەڵێ. یەعنی ڕۆژی فەرز بەس فانه لی وانا اجزی به. اجرهم علی اللە ڕۆژی قیامەت بەس خوا دەکەیتەوە. بەس خوای گەورە دەزانێ. نەخێر یەعنی حەتا لە ئەوەش کە ئەوە نیە دەفەرموون ئەوەی کە حەسەناتی دەدرێ ڕۆژی تێدا نیە لەبەر ئەوەی کە ئەوەندە گەورەیە ڕۆژوو جا دوا ئەوەی مامۆستا ئەو حەدیسەی جەنابت فەرمووی تەبعەن ئەو 70 پاییزە تۆرە 70 پاییز مامۆستا یەعنی 70 ساڵ بە یەک ڕۆژی سوننەت لە دۆزەخ دوور دەکەوێتەوە ئەو کەسە. ئەدی ئەگەر ڕۆژووەکە فەرز بوو وەکوو مانگی ڕەمەزان. ئەدی ئەگەر ڕۆژووکە ئەمر بێ، ئێستا ئێمە لە ڕۆژوودا لە ڕەمەزان چەند ڕۆژووی سوننەت ڕاستە خێرە، بەڵام ئەو خێرە لە ڕەمەزاندا نییە، لەبەر چی؟ لەبەرئەوەی ئیستیجابەی رب العالمینە، ئیقتیدا کردنە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئیقتیدا کردنە بە سەلەفی سالح، ئەنجا کما کتب علی الذین من قبلکم، باشە. خۆ هەر لەسەر ئێمە نەبوو ڕۆژوو، جوانە. لەسەر ئەوانی تریش هەبووە. ئەجا ئەو جیاوازیە چیە ئەو ڕۆژوەی ئێمە فەرموون جەنابی مامۆستا. باشە یەومەن. سبحان اللە. بۆ 140. ئەدی کابرا مەسەلەن بە سار پێ دەبی جەوایەتەیە دەفەرموێ ان الذین سبقت اولئک عنها مبعد لا یسمعون حس سبحان اللە و بەرەکەتە. جوانە هەر ئەوە عەزابی تەعلیقەکی جێ زۆر نادات. جوان بوو ڕوونکردنەوەیەکی زۆر جوان بوو خوا پاداشت داتەوە یانی ئەگەر یوما فی سبیل اللە سبعین خریفا لە جەهەنەمێ بی ئەدی ئەگەر 30 ڕۆژی فەرز بیتن شەمان بە ڕۆژی بێ و سوننەتە تەبعەن ڕۆژێکی بەڵێ واجبی بەڵێ باردەکەی 70 ڕۆژی سوننەتە اللە یعنی اکبر یەک ڕۆژی ڕەمەزانێت و فی حەفتای بکە دەکات چەند یعنی حەفتاش فی ئەو حەفتا خەریفەی بکە ئەو هەندە هەزار سارە سبحان اللە. خوای گەورە پاداشت داتەوە مامۆستای بەڕێز. بەڵێ جەنابی مامۆستا ئەو جیاوازیەی کە باسمان کرد ڕۆژووی ئێمە و غەیری ئێمە. ئایەتەکە هەم تەسلیە بۆ ئێمەش باشە. هەم بۆ ئەوەشە کە خەڵک تێک نەڵێ باشە من ڕۆژووم لەسەر فەرز کراوە خوا رب العالمین کما کتب علی الذین من قبلکم ئایەتەکە مامۆستا فەرمووی لعلکم تتقون لعلەی قورئان بۆ تەرەجی نیە بۆ تەحقیقە بۆ تەحقیق. یەعنی کە سەوم بوو دەبێ تەقواش هەبێ اللە باشە باش. ئەوەی کە جەنابت فەرمووت لەبەر ئەوەیە کە ئەم ڕۆژوە یەعنی پرسیارەکە ئەوە بوو کە لە یانی جیاوازیەکەی ئێمە و ئیوە. ئومەتەکانی کە بەڕۆژوو بوون بەڵام ئایا ئەو شێوازە ئەو شێوازە بەڕۆژوو بوونە بووە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە ئێمە دەفەرموێ تسحروا باشە ئەو فەرقەی لە بەینی ئێمە و واندایە ئەوان سحوریان نەبووە ئیفتار ئێمە مامۆستا لە سحور عليكم بهذا الغذاء المبارك تسحروا فإن في السحور بركة ها يعني تسحروا ولو بجرعة ماء بجرعة ماء بارك الله حتى ما والنصارى بارك الله ئێمە خۆی ئەوە هەمووی لەسەر پارشێوە یعنی خێری گەورە مامۆستا لە مخالفەی یەهود و نەسارایە. لەبەرئەوەی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ئێمەی ئاگادار کردۆتەوە کەوا ئێوە شوێنکەوتەی ئەوانی پێش خۆتان شبرا بشبر ذراعا بذراع ئەبێ ئەگەر نەیکەی ئەوە زۆر گرنگە ئەوەی کە جەنابت فەرمووی ئەوان پارشێویان نەبووە و ئیفتار ئێمە ئێمە فتار یعنی ئەو خەڵکەی کە ئێواران کە پێغەمبەر فەرمووی صوم للصائم فرحتان چەند دلی خۆشە یەکیان عند الافطار هەندێک مەبەست لە کاتی بەربانگە نا لە جەژنەکەیە ئەی باشە عند لقاء ربه دەبێت چ بێ یعنی ئەمە مامۆستا ئەوە فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين وەڵا ئێمە نازانین یعنی تۆرە ئەو جا دوای مامۆستا هەندێک لە زانایان دەڵێن کاتی پارشێو باشە. مەلائیکەتەکان حەتتا مامۆستا دەڵێن نیزامی کەون گۆڕانکاری بەسەردا سبحان دێ اللە. تەغیری بەسەردا لە دێ کاتی سحور و پارشێودا. تقرب الی اللە تقرب یەعنی تەماشا کە مەلائیکەت بەو گەورەیی خۆیانە لا یعصون اللە ما امرهم ویفعلون ما یؤمرون بێن لەسەر مائیدە و سفرەی ان خودا اللە دانیشن ینزل الی السماء الدنیا. کل لیلە اللە اکبر. بەڵام کەیفیەت ئەو بۆ خۆی دەزانێ ڕاستە. ئەمجا یەعنی ئیستیجا نیدای اللە باشە. کێ هەیە داوایەکی بێ کێ هەیە دوعایەکی بێ کێ ئیستیغفار یەعنی مامۆستا ئەمجا دوا ئەوەی دەفەرمێ ئەو کاتەی کە مەلائیکەتەکان سبحان اللە باشە. ئەو کردەوانەشمان بۆ بەرز دەکەنەوە دەیبەنەوە خزمەت تەبدیلی رب العالمین مەلائیکەتیشە با بڵێین حتى وەجبەی مەلائیکەتە. مەلائیکەتەکان بەڵێ بالليل والنهار شەو جیایە ڕۆژیش جیایە حتی کە دەچنەوە رب العالمین لێیان دەپرسێ لە کوێ بوون ستان دەکرد خوای گەورە لەوان دەزانی زاناترە بەڵام بۆ ئەوەی کە ئەوان دەڵێن یا ربنا لەناو عەبدەکانی تۆ بوون زیکری تۆیان دەکرد و هەتا کۆمەڵێ لەو شتانە یەک لەوانەی کە زۆر زۆر گرنگە مامۆستا ئەحمەد لە ڕەمەزان کە مامۆستا هەندێکی ئیشارەی پێکرد ئەوەیە کە حەسەنی بەسری فەرموودەیەکی هەیە دەفەرمێ تەشبیهی ڕەمەزانی کردوە بەچی بە جسرێک. بەڵێ. دەفەرمێ ئەو جسرە خەڵکێک بەسەریدا دەڕوا دەڕوا. بەڵێ. ئەو ڕەمەزانە دەبێتە عبورێک بەسەریدا تێدەپەڕێ. هەندێکیش بەداخەوە ناتوانێ بپەڕێتەوە. لا اله الا الله. یەعنی مامۆستا کوڕە مسوڵمانە کچە مسوڵمانە هەر نازانێ ڕەمەزان چیە. ڕاستە. یان مەسەلە زۆر کەس مامۆستا بەڕۆژووە دەچێ خزمەتی کەسێکی بێ ڕۆژوو دەکا. لا اله الا الله. قەی ناکەی ئەمە کابرا مسافیر هەیە نەخۆش هەیە بەڵام یەعنی زۆر کەس هەیە مامۆستا دەڵێ ئەدی مەتعەمەکە مامۆستا زۆر جاران دەزانی چمان پێ دەڵێن مژدە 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 کاکە مژدەکە دەبێت چ بێ وەڵا لە ڕەمەزاندا چێشتخانەکەمان دەکرێتەوە قەیناکە ئەوەی کە ڕێ پێدراوە بەڵام من ترک شیئا للە عوضه اللە خیرا منه لەبەر خاتری خوات کاکە تۆ وەرە ئەو مانگە تەفەڕوق بکە مامۆستا دوایی کە ڕۆی ئەوجا ئاخیری دەفەرمێت لە ڕەمەزان کە دەڕوا بەخۆی و بە ئەو هەموو نامەی پێیەتی باشە. ئی عەبدەکان لە ژێر سێبەری عەرش دەچێ سجدە بۆ رب العالمین. اللە اکبر ڕەمەزان مانگی ڕەمەزان. مانگی ڕەمەزان بۆ خۆی یەعنی لەوێ لە سجدەکەی شەفاعەت دەکا تکا دەکا. بۆ ئەو کەسانەی کەوا بۆ ئەو کەسانەی کە بەڕۆژوو بوون بۆیە بەڕاستی گرنگە وەکو مامۆستا فەرمووی لە ئەوەلەوە نیەت نیەت مامۆستا ئیمام مالک ڕەئیکی ڕەحمەتی لێ بێ دەفەرموێ ئەگەر هاتوو کەسێک لە ئەوەلی ڕەمەزانەوە نیەتی هەر 30 ڕۆژەکەی هێنا بۆی حساب دەبێ جارێ وە شەوێک لە بیری ناکا لە بیری دەکا یەعنی نیەت چیە نیەت المرء خیر من عملی بۆ دەڵێن نیەتەکە ئەوەندە چاکە لە عەمەلەکەی باشترە جاری وا نیەتەکەی پاکە بەس عەمەلەکەی دەبێتە ڕیە لا اله الا خوای گەورە بمان پارێزێ آمین یا ربی خوا پاداشت داتەوە جەنابی مامۆستا دێمەوە لای جەنابی مامۆستا عەبدولخالقی ڕۆناکی دەی کەواتە خوانی ڕۆح لە مانگی ڕەمەزان ئێمە بە چی ئەو ڕوحەمان کەوا ماندووە، تینووە، برسییە، یەعنی عەوداڵی ئەوەیە کەوا بەڕاستی وەکو ئیسفەنجێک ئەگەر موستەڵەحەکەم قبوڵ بێت شت وەربگرێت، ئەو شتانە چین کەوا ئێمە ڕوحەکانمان ئاسوودە بێ لە مانگی ڕەمەزان؟ سا تاقی وەرسە قسەی مامۆستای خوار سەید هاتەوە یەک لە پیاو چاکان دەفەرمێ مانگی ڕەمەزان لە ناو وی لەگە 11 مانگەکەی وەکو یوسف وایە لەگە برایەکانی دەفەرمێ وەکو برایەکانی یوسف مەبن ئەو کاتە بچن لە بیرەی کەن یان بە شتێکی کەم بیفرۆشن ناڕێزی لێ بنێن تاکو لە ڕۆژی قیامەت سوودتان پێ بگەنی. ناکرێ ئێمە ئەو مانگی ڕەمەزانە بە شەهوات و بە لەزات و بە ئەو بە ئەوی ببەینە سەرێ. زۆر کارەساتە یانی بەڕاستی کارەساتێکی گەورەیە. بە خودای مامۆستا یانی مانگی ڕەمەزان لەبەر ئەوەی ئێمە ئەو ڕۆکە ئینسان لە لاشە و ڕۆح پێکهاتیە. ئەوڕۆ خەلکی ئۆمەت و ملەتەمە کە بەرکەوتەمان لەگەڵ خەلکێ خەلک زۆربەی کێشەکانی لەوەی کە ڕۆحی برسیە ڕۆحی تێنیە وەکو پێویست دەگەر ڕۆح نیە شتی ناداتە ڕۆحی لاشەی تێرە ڕۆح زکری ناداتێ قورئانی ناداتێ چێشتەنگاوی ناداتێ وتری ناداتێ ئەوەیە بەڵام مانگی ڕەمەزان سبحان الله غیزایەکی ڕوحی زۆر زۆر بەقوەتە واتە بەڕاستی تەغزیە ئینسان دەکە لەبەرەوەی ئێستا ئەمە تەماشا بکەین ئەمە لە شەو ڕۆژی پێویستمان بە پێز نێژە لە پێنج کاتی جیاواز بتانی شەحنەی ئیمانی خۆمان بکەین تاکو بەردەوام بین لەگە خوای گەورە و 24 ساعتە بەڵام هەفتە دوورە پێویستمان بە یەک سەعاتی جومعەیە. بەو سەعاتەی جومعەی کە دێمە مزگەفتێ جێ لە خوتبەی ڕادەگرم سەڵەوات لێ دەم سوڕەی کاف دەخینم نەسیحەتی مامۆستای نوێژەکە یعنی لە یەک هەفتەی شعرم دەکاتەوە بەڵام سارە گەلەک زۆرە دەبی یەک مانگی ڕەمەزانێ ئەتوو بێی بە ڕۆژوو بی شەوەکەی شەو نوێژ بکەی ئیعتیکاف بکەی ئەوجە شەعنی سارەچکەت وەردەگریەوە بەڵام لەبەری عومری ئینسانی زۆرە پێویستی بە حەجە دەبێت و بچی لە حەج بی و تەواف بکەی و سەفا و مەروە بکەی ئەوجە بە قوت دەکاتەوە کەواتەمە لە مانگی ڕەمەزان بەڕاستی دەبی خۆمان تێر نوێژ بکەین تێر شەو نوێژ بکەین تێر سەجدە بکەین تێر تەسبیحات بکەین تێر زکر بکەین تێر بەخشین بکەین بەخشین ئەمە نیتمان لە پێناوی خوای گەورە بەڵام دەکرێت لە مانگی ڕەمەزان ئەمە بەڕاستی ببەخشین تۆ بەخشین چییە؟ یعنی جارێ پێغەمبەر دەفەرمێ ئەگەر بە فڕە شیرێکی بی ئەگەر بە قلە قەسبەکی بی بە قاپە نیسکەکی بی لەگەرە خۆشتێکی دەدەیە کەچی لەگە خۆ دەچێ مزگەفتێ سارشتێکتانی خوا خێرتان لە ترافیک لایتەکان شتێکی زۆر چاکەوە زۆر گەورەیە بەسی لێ ڕەحم یعنی ئەو مانگە فرسەتە کاتەکی باشتە بەداتە مانگی ڕەمەزان مانگی تەمبەری نییە چ حەدیسێکمانی واستە زۆر خەتەرە کە بە حەدیسی جبریل نازراوە کە پێغەمبەر صلی الله علیه و سلم جارێک بەسەر مینبەر کەت ئەسحاب و حەباب شتێکی غەریبیان تێبینی کە دیدان پێغەمبەری خۆکو جاران نەبوو لە هەر پایەکی هەڵبەستەکی کرد ئامینێکی کرد هەتا چوە سەری تەن ئەی پێغەمبەری خۆی ئەوە چ بوو؟ هیچ نادیت فەرمی ئەو جار ڕاوەستە سێ ئامین فەرمی ئەو جبریل لەگەرم جار یەک لە ئامینەکان چ بوو؟ جبریل فەرمی ئەی پێغەمبەری خوای من ئەدرەکە ڕەمەضان بزانە خوا خێر ڕێز لێکەچ بنێ بیگەیتە مانگی ڕەمەزان ڕەمەزان بگەیتەوی ئەو جە فەلەم یغفر له ئەویش بە هەندێ تاعەت و عیبادەت نەکا ببتە مای ئەوەی کە خوا لێ خۆش بی ابعده الله دەک ئەو کەسە دوور بی لە ڕەحمەت نزیک بی غەزەبی خوای جبریل دوعای کرد پێغەمبەریش ئامینی لەسەر کرد کورە زۆر کارەساتە مانگی ڕەمەزان وەکو مانگەکانی تکە بە تەمبەلی بەمە سەرێ گەورەمان عەلی فەرموو خوا ئەگەر من گەیاندە ئەو مانگەی تەندروستیم باش بکەی نەخۆش نەبم دەستم بەتار کەی بە کەمە نانەک و کەمە خەوەش تێر یعنی قەناعەتم پێ بکەی تا هەر لە خزمەت ئەو مانگەی دابم چۆن مانگە مانگی تەمبەری نیە پێغەمبەر هەمووی فتوحات و شەڕ شتەکانی بکەتە ناو مانگی ڕەمەزان ئێمەش لە دوو تەمبەری دەگەڕی سبحان الله خوای گەورە کە ڕۆژ دانە بۆی دانە عەزابمان دا یرید الله بكم اليسر ئەم وان تصوموا خير لكم دەفەرمی ئەو کەسەی عوزری شەیە بە ڕۆژبوونەکە لەوەی چاکترە یعنی هەیە دەبینی لەو گۆڕی بە هیچ خۆڕای بە ڕۆژ نابی عوزری دەبیتەوە زۆر زۆر کارەساتە کەواتە جەنابت ئەلەو مانگەی دەبی ئاگدار بی فرسەتەکە دەرفەتەکە هاتۆتە پێشت کە خوای گەورە سبحانە وتعالی شەیتانی لۆ بەستایەوە سبحان اللە بەس لە مانگی ڕەمەزانەیە دەرگاکانی باشتی کردو سبرە برەی دۆزەخ بازاڕی ما قەپات دەکەن کو کەسێک بازاڕی دەرگای دۆزەخی قەپات کردی ئەو جە جبریلی دا بەزاندی ئەو شەوەی کە بەیانەکە ڕەمەزان هەرچی شەیاتین هەمووی لە قۆڵایی دەریاکان بەند زنجیر دەکە ئەو جە یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر بانکە لای خوای گەورە بانگ دەکە بە درێژای ئەو مانگە کورە ئەو کەسێ لە دوو خێر دەگەرێ وەرە خێر لە تۆ بەیە خێر لە خۆ دەگەرێ وەرە خێر لە مزگەوت و تەراویحەوەدایە یا باغی شەڕی ئەقسیر کورە بەسە گوناح کورە بەسە تاوان کورە بەسە جێرە شوێنی کورە بەسە بە دوو شەیتانی کەتی کورە بەسە خۆت بە شەیتانی فرۆش کورە بزانم چی ئیسفادە لە خراپەی کرد کورە کاش ژیان ڕۆژ ڕۆژ خاتر بوو بزانە یەک مانگی ڕەمەزان تو لەگەڵ خوای گەورە چ بەرەکەتە چەس پێ دەکەی باشە مانگی ڕەمەزان کومانکە موچە دەدرێن ناوەڵا ئەلۆ خەرک ئەوەندە دڵی خۆشە ئەرێ ئەو ئەرزاقە ئەو سفرەی وا ڕازاوە بڕۆ ئەو خەڵکە فەقیر وەژار دەزانی جەریمە و تاوانیش نامێنی چۆ خەڵک هەموو دەگەڕێتەوە خراپەش نامێنێ بە قورعان دایرەکانی شوڕتە و ئاسایشی ئیسراحەت دەکەن یعنی بزانە ئەو مانگە بەرەکەتە خوای گەورە پێمان دەت وەرە یەک مانگ لەگەڵ من بە ئەو تو هەست بە خۆت دەکەی ناسنامەی خۆت دەدۆزیەوە فێرمان دەکە کە درێژی مانگ و ساڵ لەگە خوای بین ئەو بەرەکەتە بەردەوام دەبین کەواتە ئەلەو مانگە دەبی بەڕاستی خۆمان تێرکەین لە دوعا لە زکر، لە موناجات، لە سەجدە، لە عیبادەت کردن، لە شەونوێژ تاکو فێر بین فێر لە مانگی ڕەمەزان و پاش ڕەمەزانیش بتوانین ئەو شتانە ئەگەر بە کەمتریش بی بەردەوام بین. بەڵێ خوا پاداشت داتەوە. جەنابی مامۆستا ئەو ژەنگ و ژار و گوناه و تاوان و ئەو قورسایەی کەوا مرۆڤەکان ئێمەی ڕۆژەوانان ئەو 11 مانگەی ڕابردوو لەسەرمانە بە چ هەنگاوێک ئێمە بێین وردە وردە ئەو ژەنگ و ژاڵ و گوناه و تاوانەی لە خۆمان داماڵین و لەو سەرکەوە لە ڕەمەزان دێینە دەر بە حسنێک، بە قەڵایەک، بە قەڵغانێک بێینە دەر کەوا شەیتانەکان کەمتر بتوانن ئەو وەسوەسە و خودخودەمان لەسەر بکەن. بارک اللە مامۆستا ئەو فەرموودەکەی خوێندەوە، من صام رمضان ایمانا واحتسابا. باشە. ئەمە تەماشا دەکەین ئێمە کە بەڕۆژوو بوو بە بڕوا بوون بە خوا و بڕوا بوون بە خوا چۆن یانی ئێمە هەموومان بڕوامان بە خوای هەیە هەموومان بەڵێ باش ئیمانەن مەعنا ئیمانەکەی ئەوە بێ ئەحکامە ڕۆژووکەی باشە حوکمەکانی عیبادەتەکەی چونکە ئێمە مامۆستا عیبادەت ڕۆژوو کۆمەڵێ شروتی هەیە بەڵێ ئێمە لێک لەوانە صوم الجواریحە صوم الجواریح یعنی چی؟ یعنی ئێستا ئەمە کە بەڕۆژوو دەبین باشە دەستمان بەڕۆژوو بێ چاومان بەڕۆژوو بێ زمانمان بەڕۆژوو بێ نیەتمان بەڕۆژوو هەروەکو چۆن مەعیدەمان بەڕۆژووە چۆنمان مەعیدەمان بەڕۆژوومە وان صوم الخواص هەیە خواص الخواص هەیە. صوم العوامیش هەیە. صوم العوام هەموو کەس کە خواردن و خواردنەوەی لە خۆی حەرام دەکات. صوم الخواص ئەوەیە کە دەچێتە حەلال دەکات. سبحان اللە. خواص الخواص ئەوەیە کە ئەو ئیتیسال و پەیوەندی لەگەڵ خوای حەق خۆی لە هەموو شتەکان بەدوور دەگرێت. ئێمە فەرموودەیەکی پێغەمبەرمان هەیە صلی اللە علیە و سلم ئەوەی جەنابت کە یەکێک لە زانایان دەفەرمێت چۆن تکڕە مەگەر ئینسان بچێتە شوێنێکەوە خۆی دەشوا و حەمامێک باشە. پاک دەبێتەوە. بەڵێ. ئێمە بۆ پێغەمبەرمان صلی اللە علیە و سلم باسی کە نوێژ دەکا کە کمثل نهر جار. ئەرێ واللە لە پێش دەرکەی پێنج ڕۆ پێنج جار. یغتسل منه خمس مرات هل هل علیه من درن پێغەمبەر پرسی بەڵێ. چەمکی پێوە دەمێنێ؟ وتیان نا ئەی پێغەمبەر فەرمووی کذلک الصلوات الخمس. اللە. ئەجا دوای مامۆستا ئەمە شتێکمان هەیە ئەوەی کە جەنابت بەڵێ. دەتوانین خۆمان پێی لە ژەنگی گوناه بەڵێ. ئەوە بەڕۆژ بەڕۆژوو دەبین باشە. دەچینە سەر شکلی مەلائیکەت بەڵێ. شەوەکان شەو نوێژ دەکەین ئەمجا مامۆستا ئێمە دوو تا کاکارمان هەیە دوو الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامە دەزانێ ڕۆژوو دەرەسێ ئەی ربی منعته الطعام والشراب باشە فشفعه فی جوانە. یانی تکا تکا داوا دەکا. ئەوە ئەوە لە نەهارەکەی لە ئەوە لە ڕۆژەکەی. نەهارەکەی شەوەکە دەڵێ چی؟ شەو نوێژەکە قورئان تەراویحەکە باشە. ئەی ربی منعته النوم. اللە اکبر. یانی خۆ من خوا خوا قورئان. نەمهێشت قورئان بخوێنێ ختم بکا مامۆستا ئەوان خۆشت نیە هەر لە قورئان خوێندنەکە لە جوان. لە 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 شەو نوێژدا بەڵێ. لە کاتەکانی کەشدا مامۆستا ئەوان کردویانەتە فرسەتێک کەواتە ئێمە دەتوانین لەو مانگەدا حەدیسەکە مامۆستا فەرمووی یەعنی پێغەمبەر صلی اللە علیە وسلم خوای رب العالمین جبریل بنێرێ باشە. بچێتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم لە قادرمەی یەکەم و دووەم و سێ و سێ ئامین بکا بەڵێ. هەر کەسێ لە ڕەمەزاندا بگاتە ئەوەلی وا نەکا ئەوەندە لەو مانگەی خوا لە خۆی ڕازی کا لەعنەتی خوای لێ بێ. ڕاستە. یەعنی چەند چەند خەتەرە چەند ترسناکە. بەڵێ جا مەبەستم ئەوەیە یانی ئێستا کە کە لە مامۆستایانی بەڕێز جێبیست دەبین بۆ نمونە دەڵێن ئیمامی عومەر شەیتانەکان لێی ترساون لێی توخنی نەکەتن یانی حەدیسی پێغەمبەری صلی الله علیه وسلم کەواتە ئێمەی موسڵمان چۆن وا بکەین یانی بەلایەنی کەم خۆمان یانی ئەو عەقیدە و بیروباوەڕە چییە کە ئێمە بەڕاستی لە ڕەمەزاندا ئەوها تۆکمەی بکەین شەیتانەکان لێمان ئەوەی بترسن. مامۆستا فەرمووی کە شەیاتین زنجیر دەکرێ و ئەوەی ئیمامی عومەر تەبعەن بە چی گەیشتە ئەو پلەیە؟ بەڵێ. ڕۆژێ پێغەمبەر صلی اللە علیە و سلم کە ئیمام عومەر بۆ لای دەهات تەبەسومی کرد ئەویش پێی گوتی ئەی پێغەمبەری خوا چیە؟ گوتی وەڵا شەیتان دەیویست بە لای تودا بێ بەڵام توی دیت بە ڕێیشکەدا ڕۆیشت. اللە اکبر. یەعنی ئەمە مامۆستا کە بوو بە فاروق و ئیسلام خۆ عومەریش موکەوەن بووە لەو جەسەد و لەو لاشی ئێمە بە تەئکید. بەڵام چی وای لێوی کرد؟ تقرب الی اللە. جوانە. یەعنی تەماشاکە ئەو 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 کار و کردەوانە لە ڕەمەزان دەتوانین مامۆستا ئێمە لە پەروەردگار خۆمان نزیک بکەینەوە دەتوانین ئەو هەموو شتە چاکە بەدەست بێنین باش. دەتوانین بیکەینە ئەو مەدرەسەیە هەر مەدرەسەیەکیشە مامۆستا بە تەئکید. یەعنی بۆخۆی سەوم تەربیەی نەفسە جوانە. تەزکیەی نەفسە پاکردنەوەی دەروونە. دواتر ڕەنگ دەداتەوە بۆ. بۆ پێغەمبەرمان فەرمووی صلی اللە علیە وسلم رب صائم لیس له من صیام الا السهر الا الجوع او قیام الليل الا السهر ئەوی کەش جوانە الا الجوع الا العطش بۆیە بەڕاستی دەبێ کە بەڕۆژوو دەبین هەموو ئەندامەکانمان ان شاء الله بەڕۆژوو بن. پاداشت یا ڕەبی. ئەو پرسیارە ئاڕاستە جەنابی مامۆستا دەکەم کاتمان بەرەو کۆتایی دەڕوا بەڵام دەمەوێ هەر ئەو پرسیارە بۆ هەردووکتان بی بەڵام سەرەتا لە جەنابی مامۆستا عەبدولخالق دەڵێم ئایا بە شێوەیەکی گشتی ڕۆژوو و بە تایبەت مانگی ڕەمەزان هۆکارە بۆ ئاشتەوایی نێو کۆمەڵگای کۆمەڵگاکان؟ تەبعەن بە خۆی مانگی ڕەمەزان لۆ چ داندرایە؟ ئەسڵەن قورئان لۆ چ دابەزیە؟ ئەمە لۆ ڕۆژی دەگرین لۆ شەونێژی دەکەین هەموو لە بێ ناوی پێناوی شتێمە لێبوردنی خوای بەدەست بینین لۆیە ئەو شەوەی کە قورئانی تێدا بەزیە کە شەوی قەدرە دوعای شەوی قەدر چیە اللهم انک عفو تحب العفو فاعف عني لە بۆ تو عفوی خوای بەدەست بی عفوی خوای بەدەست دەینی ئەمە یەکدر عفو بکەین ئەگەر ئەمە یەکدر عفو نەکەین خو عفومان ناکە بەس في الارض يرحمكم في السماء ئەم بەس عفوی خۆ بەس دەین دەرمی یا ربی خۆ من ولا عبدەکان تو خۆش بخوا توش دەم خۆش بە ئەگەر ئەمە نەمتوانی فێرە ئەوە بم خەلکی عفو بکەم چاوەڕێی عەفوی خوای گەورە نەکەم چە لۆیە باشترین شتێکە ئەمە لەو مانگەی فێرە لێبوردەیی بین بەرامبەر یەکتر لێبوردەیی یەکتر بۆ ئینسان زۆر ئەو دوعای بکە و لە خوای گەورە داوا بکە و باشترین شتێکشە کە ڕۆکەوانەی کە بینیان نییە یان بینیان خراپە بینیان تێکچۆک و ئەثەرەکەمانە لە عەبدوڵای کوڕی مەسعود دەیفەرموو ئەگەر بەقەدەر زەڕە زەڕە شتێکی بچووکە نابیندرێ حەقتەی بەرامبەر بە مسلمان. چ جای ئەوەی بەرامبەر بە داکتە، بابتە، خێزانتە، کەسوکارتە، دۆستبرەتە، ئەوڕۆ مەدڵمان بۆگەن بۆ بەرامبەر یەکتر، ئەوڕۆکە مسوڵمانان لەسەر کافران قسە بە یەکتر دەرێن، لەسەر خەڵکی بێدین و دوور لە خوا کە قسەی بە پێغەمبەر دەرێ صلی اللە وسلم لە جیاتی دیفاع لە پێغەمبەر دەرێ قسەی بە مسوڵمانەکە دەرێ خوا پەنامەدە. کورە زۆر زۆر کارەساتە، ئەو مانگی ڕەمەزانە هاتیە پاکمان کاتەوە، هاتیە سوڵحمان پێ بکات لە خەڵکی ئاسمان. لۆیە بەڕاستی باشترین شتێکە دەرفەتێکە کە مانگی ڕەمەزان تیا جا ئەمە ژیانی ئەوەمان تێدا بێ. وەڵام لێرە پێم خۆشە زۆر کەسێ ڕەقەکارە یانی لە بەرامبەرەکەی نابووری عەفووی ناکا. ئا پێغەمبەر دەفەرمێ ساس ئا ئا تبینی کابرا دێ داوای لێبوردن دەکا کابرا دەرکەی بە ڕوو قەپات دەکا عەفوت ناکەم. پێغەمبەر دەفەرمێ ساس هەر کەسێک هات عوزری هیناوە ئەتوشەکە عوزرەکەی قبول نەکەی لە ڕۆژی قیامەت هەموو قەلبت عوزرم عوزرت قبول ناکەم لەسەر حەوزی کەوسەر دەرت دەکەم. بەڵێ بۆ ئێستا دەبی ئەوەی سۆرسەکە بەڵام پێم خۆشە نقطەی کەش زیاد کەم لە کومەزان نەبی. جەنابی مامۆستا. مامۆستا مانگی ڕەمەزان سبحان اللە فرسەتێکی زۆر گەورە بەدەست ئەو ئومەت و مللەتەی کە مانگی ڕەمەزان دادێ ئەو خەڵکە ئەتوو ناچێت دوور لە دەرکەی نادەی خوای گەورە قل بە قل هەمووی دەینتە مزگەفتی. ئەوجا هەیە مامۆستا پێی ئیزعاج دەبی هەتا ئێستا لە چێ بزانانی هاتە ماری بابی کاکە تەماری خوای کاکە خوای گەورە هینایەتی مانگی ڕەمەزان چۆ ئەوەی لە نادی کردەوە ئەوەی لە کافتریا کردەوە ئەوەی لە شوێنی خراپی نایتە مزگەفت دە پێشوازی کە دەوەری گرە گەورەترین دەرفەتە باوشی لۆ بکەوە قسەی لە بۆ بکە کچەکەت هەر بۆ ئۆتۆمای خۆی دادەبۆژی کوڕەکەت ئۆتۆماتیکی نوێژ دەکا فرسەتە یعنی باشترین دەرفەتە ئەمەش لە پێشوازی خەڵکی دابین ئەو خەڵکەی وەگرینەوە و ئەو خەڵکەی کە خوای گەورە هینایتە بەردەستمان چۆن هەموومان گوناحبارین بەرپرسین لەو خەڵکە بەخۆی هەر تاوانێک دەکرێت لەو شارەی ئەمە بەرپرس ئەمەی مسلمان بەرپرسیاری لە غیابی ئێمەیە ئەوڕۆ خەڵکێکی خراپ ئیستغلالیان کردیە یان قەنەواتی خراپ شتەکەی دەکەن کە ئەو خەڵکە هات پێم خۆشە پێ چۆن لە پێشوازی ڕەمەزانداین لە پێشوازی ئەو خەڵکە دابین بە خێریان بین چۆ خوا تۆ بەکارەکانی خۆشێ تەسەور کە مامۆستا کە ئینسان تۆبەی دەکات دەگەڕێتەوە بەرەو خوای دێ زانی کە دەرکە دەچێت پشت دەرکە دەکەی دەکاتەوە جبریل نییە خوایە وهو الذي يقبل توبة عن لو ان الله يحب التوابين خوا تۆبەکاری خۆش کام تۆبەکارم خۆش دەوێ دەبێم دەرکەی دڵمی لۆ بکەم و ماڵی لۆ بکەم و مزگەوتی لۆ بکەم و لەگەری دابم هەتاوەکەم بە مزگەوت لێ داوا دەکەم لە خوشکان لە برایان لە مزگەفتێ لە پێشوازی تۆبەکارەکاندا بن. بە شڕومان سپی دەبتەوە ئەگەر هەموو گوناحبارین ئەو خەڵکە لە شەیتانەکان دەبتەوە دەبا ئەمەش با بێن بە مزگەوت عیبادەتی بنووسێنین. خوا پاداشت داتەوە هەر ئەو پرسیارەی پێشووتر بەڵام وردی دەکەمەوە بە شێوازێکی تر دەڵێم ئایا مانگی ڕەمەزان دەتوانین بڵێن ئەو مانگەیە زۆرێک لە پیلان و خراپەکاری دوژمنکاران بەرامبەر بە ئیسلام هەڵدەوەشێنیتەوە؟ بەخۆی ئەوەی کە مامۆستا باسی کرد ئێمە زۆر جار کۆمەڵێ مەواسیممان هەیە. باشە. یانی هەندێ شت هەیە ئەوان مشینە بە ساڵێک بکەن ئێمە الحمدللە بە یەک شەو لێیان تێک بدەین. سبحان اللە. بە یەک ڕۆژ لێیان تێک بداتەوە. بەڵێ سبحان اللە. مامۆستا خوای گەورە ئێمە ئێستا ئەم جومعەیە جومعە. باشە. تۆ ڕۆژی جومعە یەهود و نەسارا داوای کردووە خوای گەورە فەرمووی نا بۆ خۆشەویستی خۆم هەڵگرە. اللە صلی اللە وسلم کە ئومەتەکەشی ئومەتی باشە. تۆ وەرە لە چ دینێکدا هەیە لە چ شتێکەوەیە بەرنامەیەک هەیە لە یەک شەودا خێری هەزار مانگت بگاتێ یان بە یەک شەودا خوای گەورە عیبادەتی 80 ئەوەندە ساڵت بە نسیب بکات. نەک هەزار مانگ خێری لە هەزار مانگی زیاترە چونیەتی ئینسانی لەوانەیە زیاتریش بی مامۆستا. جا مامۆستا ئەوە ئەوەی کە جەنابت فەرمووی باشە ئەم هەموو شتە بۆ ئێمە بوو بەڵێ دەتوانین وا بڵێین لە ڕەمەزاندا ئێمە ڕۆژوو کە حەدیسەکانمان خوێندەوە. ڕاست. لە شەوەکاندا شەو نوێژ. وایە. لە قورئان خوێندن، لە زیکر و لە دوعا، هەمووی مضاعف دەبێ. هەمووی دەبێتە دووچەندانە. دەکرێ بڵێین بەڵێ ڕەمەزان ئەو مەوسیمەیە کە کۆمەڵێ مەئامەرە. مامۆستا ئێستا جاران دەیان گوت نەوم الصائم عبادە، وەنە مامۆستا؟ وەڵا کابرا نوست و عیبادەتە. نەخۆ وا نییە. یەعنی ئەوە تەماشا کە ئێمە فەتحی مەکە لە ڕەمەزان بووە. وایە؟ بەدری گەورە لە ڕەمەزان بووە. حطین لە ڕەمەزان بووە. ڕاستە. باشە؟ بەڵێ. ئەو ئەو عەین زار هەمووی لە ڕەمەزاندا بووە. قادسیە کۆمەڵێک بابەتی ترە. کۆمەڵێ شت لە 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 مانگی ڕەمەزاندا بووە. مەعنا مانگی ڕەمەزان مانگی نەسر و بەدر و فەتح و قەدر و. نەسرە، قەدرە، بەدرە، نەفسی سەرکەوتنە بەسەر نەفس و دەروونیشدا. اللە اکبر. کەواتە زۆر جاران ئەوان موئامەرە. مەسەلەن مامۆستا ئومچیرە زۆر جاران ئەوان بە کۆمەڵی موسوڵمانان بە مزگەوت بە وەڵا جارێ هەندێکیان منارە بیرن فەقیرە دلیان توند دەبێ ڕاستە. بەڵام ئەوان دەبینن لە ڕەمەزاندا یانی الحمدللە بە تایبەتی ئاماژە بۆ بکەین کە کوردستانی ئێمە لە زۆر شوێن کەمە شوێنمان زۆر دیوە لە زۆربەی مامۆستا باشترە و شاری هەولێر بە تایبەتی تر ئەم هەموو خەڵکە تەنانەت ڕوو لە لە مزگەوت کەتن و تاوانیش هەست پێ دەکەی لە مانگی ڕەمەزان کەمتر کەمتر بێت. مامۆستا بەخۆی لایەنە بەرپرسیارەکان دەڵێن لەو مانگەدا ئەو شتانەمان زۆر زۆر کەمتر بووە ئەوە بەڵگەیە لەسەر مامۆستا قسەی فەرموو هەندێک شت هەیە لە غیابی ئیسلامە کە دەکرێ یعنی لە غەفلەتە ئەگەر ئیسلام بەسە قیساس خوای رب العالمین حیاتی لێ داناوە وەنێ ئەم هەموو حدودا کە خوای گەورە دایناوە نابێت تەجاوز بکرێ و. دوایی شتی بۆ داناوە بۆچی بۆی تاوانەکان نەکرێ. جا بەڕاستی لە ڕەمەزاندا بەڵێ کۆمەڵێ موئامەرات کۆمەڵێ شت بەداخەوە ئەوان کە دەیانەوێ بیکەن بەڵام خوای رب العالمین وەکو دەڵێ وای لێ دەکا انقلب السحر علی ساحره. بەڵێ خوای گەورە پاداشتان بداتەوە جەنابی مامۆستا گەر قسەیەکت نەما بیتن ئەمە کۆتایی بە بەرنامەکەی دێنین یانی لایەنی پەیوەندیداریش پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو مانگە بکەن بۆ ئەوەی کەوا ڕۆژوەوانان لە کەشێکی ئارامدا بەڕۆژوو بن. وەڵی مامۆستا وانیش لەسەریانە بەڕاستی یەکەم شت یەعنی موچەی بدەنە خەلکی یەعنی ئەمن و ئەمان لۆ خەلکی دەستەبەر بکەن و ئاسانکاری حەمدە کرایە بەحنی بەڵام پێمان خۆشە زیاتر و زۆرتر بکرێ ان شاء الله و بە تایبەتی قەنەواتەکان وەکو مامۆستا باس کردن قەناتی نامەسئول هەیە سبحان الله بێ ئیشن یعنی لە بۆ دوور خۆشکردنی شەیتان کە شەیتانی جنی دەست بە شەیتانی ئینسی دەبێت سەبگرین شت دەکەن ئەوانەیە و بەنسبەت خەڵکەش مامۆستا ملاکمان تۆ بکەین بگەڕێینەوە بەر لەوەی بە مردن بگەڕێینەوە خوای گەورە دەرفەتی لە بەردەستماندانایە تاکو بە ڕوسپیاتی بچینە بەردەستی خوای گەورە. ئامین زۆر سوپاس بەڕێز جەنابی مامۆستا عەبدولخالقی ڕۆناکی وە زۆر سوپاس بەڕێز جەنابی مامۆستا نادر کانی کوردەیی خوای گەورە لێمان قبوڵ بکاتن و بمانگەیەنێ بە مانگی ڕەمەزان ان شاء اللە. بەڕێزان و خۆشەویستان بەو قەدەرەو بەو ئەندازەیە هاتینە کۆتایی ئەڵقەی ئەو جارەشمان لە بەرنامەی گفتوگۆ تا لە ئەلقەیەکی ترو لەگەڵ مامۆستای تر لەگەڵ کۆمەڵێک پرسیاری تر بە ئێوەی بەڕێزو خۆشەویست دەگەینەوە بەخوای پەروەردیگارتان دەسپێرم والسلام علیکم ورحمە اللە وبرکاته.